ئەگەر بە گشتی باس لە ڕۆڵی میدیا بکەین لە هەرێمی کوردستان سەبارەت بە داگیرکەران، سەبارەت بەو شەڕی داعش و بە گشتی ڕۆڵی میدیا لەسەر کۆمەڵگای کوردی و چین و توێژەکان، یەکێکە لەو پرسانە ئەوەیە ئەتوانم بڵێم تاکو ئێستا میدیای کوردی لە هەرێمی کوردستان نەیتوانیوە ئەوەندەی گوتاری حیزبی زاڵ بووە بەسەر یەکڕیزی نیشتیمانی و کۆمەڵگای کوردی و خەمی چین و توێژەکان بە ژنان و بە مناڵ و بە پیاوانەوە هەیبێ ئەوەندە لایەنە سیاسەکەی گرتۆتە ئەستۆی خۆی لەبەرەوە بەداخەوە ئەتوانم بڵێم یەکێک لەو بابەتانە و لەو پرسانە کە ئەوەیە کە هاتنی شەڕی داعش و شەڕی داعش یەکێک بوو لە هۆکاراکانی کە زۆرترین توندوتیژیان بەرەبان بە ژنان و بە مناڵ کراوە زۆر نامرۆڤانە مامەڵەی کردووە بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان چونکە میدیای ئێمە خۆی ئامادە نەکردبوو بۆ شەڕێکی بە ناوی شەڕی داعشەوە ئەتوانم بڵێم زۆربەی کات توانیوتی خزمەت بە داعش بکا نەوەکو بە کۆمەڵگەی کوردی بۆیە هیوادارم میدیای کوردی جارێکی تر بەخۆیا بچێتەوە بۆ هەموو پرسەکان پرسی کۆمەڵاتی پرسی سیاسی پرسی نەتەوەیەتی هیوادارم بتوانین لەم پانێڵە ڕۆڵی میدیا وا بنرخێنین کە جارێکی تر چاو بەخۆیان بخشێنین. بەڵێ بەداخەوە ئێمە مێژوویەکی دوور درێژمان لەگەڵەوە هەیە کە داگیرکاری بەرامبەر بە خاکی کوردستان زۆرە و حیزبە سیاسیەکانیش لێی کەم تەرخەمن و لێی بەرپرسیاری خۆیان بە بەرپرسیار نازانن بەرامبەر بەم بەم دۆخە بەڵام ئەبینین لە نەتیجە خراپ ئەشکێتەوە بۆ کورد و کوردستان و هەرێمی کوردستان بە تایبەتی هیوادارم حیزبە سیاسیەکان وا چاو بخەنە سەرەوەی کە بابەتێکە بابەتێکی نەتەوەییە بابەتێکی گشتگیرە بۆ هەرێمی کوردستان بۆی کە بە زیان نەشکێتەوە بۆ هەرێمی کوردستان.